هاوڕێیان ئەم کاتتان باش وەکو ئاگادارن ڤیدیۆیەکم بڵاو کردەوە کە خۆم و هاوسەرەکەم چەتۆ لە هۆتێلێک لە هەولێر کەرەنتین بووین ئەمە لەبەرەوەی لە دەرەوەی وڵات گەڕابووینەوە بۆ کوردستان خۆشبەختانە پاش 14 ڕۆژ ئەنجامی پشکنینمان باش دەرچوو ئەوەی کە ئێمەی زۆر زۆر دڵخۆش کرد شاد بووینەوە بە لیڤیای کچمان ئێستەش لە ماڵەوە خۆمان کەرەنتین کردووە لێرەدا دەمەوێت زۆر سپاسی ئەو بەڕێزانە بکەم کە پرسیاری تەندروستی ئێمەیان کردووە دڵنیاتان دەکەمەوە کە ئێمە زۆر زۆر باشین هیوادارین ئێوەش باش بن تەندروستیتان باش بێت دوور بن لەم ڤایرەسە بەڵێ ڤیتامیناتیش دەخۆم پێش ئەم ڤایرەسەش دایم گرنگیم داوە بە ڤیتامینات و تەندروستیم نوتری بایتس ناوی کۆمپانیای براکەمە سپاسی یەکەم کە ئەمانەی ناردووە بۆم وەکو دیاری بەڵام بەڕاستی ڕەنگە بەشی مانیەک ئەو پەڕی مانگ و نیوێکم بکات کە ئەمانە تەواو بوو پشت ئەبەستم بە سەوزە و میوە خواردنێکی زۆر پرسیاری ئەوم لێ دەکرێ ئەڵێن تۆ بێزار نابیت ئایا ئەگەر بێزار بیت چی دەکەیت ڕۆژانە بێگومان منیش زۆر بێزارە بم هەندێک ڕۆژ هەڵەسیت نازانی چی بکەیت پلانی ئەو ڕۆژە چۆن دانەیت بەتایبەتی ئێستا کە چۆپی دیزاینز قەپاتە هەروەها کۆنسێرت و ئاهەنگ نەماوە دوای ئەوە پێت خۆشە هەندێک جار سەردانی هاوڕێک کەسوکارێک خزمێ بکەیت ئەوەش ناکرێ بازاریش نەماوە هەرچەندە زۆر حەزم لە بازارکردن نییە بەڵام هیچی نەماوە ئیترە بێ خۆت سەرقاڵ بکەیت ڕۆژانە بەڵام من ئینسانێکم هەوڵەدەم زۆر گەشبین بم لە ژیانە هەرچەندە ڕۆژەکانم هەمووی لە یەک دەچێت بەڵام هەوڵەدەم ئیشەکانی خۆم بەردەوام بکەم وەکو لە ڤیدیۆکەی پێشووش باسم کرد پرۆڤەی خۆم بەردەوام بکەم ئەوە دەمێکە دەستم نەداوە لە گیتارەکەم ئێستا پرۆڤەی گیتار دەکەم جارێکی تر هەروەها لەگەڵ لیڤیاکان یاری دەکەم هەستەکەم زۆر کەسی تر وەکو منە ئەو شتانەی کە پێشتر کاتت بۆی نەبوو بێ لە ماڵا بیکەیت ئێستا کاتێکی باشە کە سەرەی لێبگریت و وردەوردە هەمووی بکەیت ئەوە تەماشای دۆڵابێک دەکەم کە وەکو دیاری وەرم گرتووە هەمووی مخاوێن کردوەتەوە و سڕی و مە و ئەو شتانەی کە پێویستم پێنەبووە تەسفێم کردووە من شتی کەلتوری و کەلەپوریم پێ جوانە دڵم خۆش دەکا لە ماڵەکەیە هەم بێ اینجا ئەمە دیاری خزمێکمان بوو لە باخەکەی دای نابوو لە ژوورێک وتم ئەگەر بیدەی بە من زۆر سپاس دەکەم چکە من زۆر پێم جوانە ئەم دۆڵابانە بەلایانی کەمەوە 70 ساڵ کۆنن بە سنووقی چاو سنووقی فیشەک دروستیان کردووە چکە ئەو کاتە داریان نەبوو زۆر ڤایرەسەکە ئەوەندە بڵاو بۆتەوە کە بەداخەوە لە نزیکەکانی خۆشمانەوە دەبیستین کە تووشی کۆرۆنا بوونە پێرێ هەواڵی خزمێکمان پێگەیشت لە لەندەن کە ئەویش بەداخەوە تووشی کۆرۆنا بووە ئەوەی کە زۆر کێشەی بۆیان دروست کردووە ئەوەیە کە نەخۆشخانەکانی لەندەن بە هیچ شێوەیەک وەری ناگرن دەڵێن دەبێ خۆت لە ماڵەوە کەرەنتین بکەیت ئەوەی کە جێی ترسە نەخۆشێک لە ماڵێکدایە لەگەڵ سێ کەسی تر ئەبێت خزمەتی بکەیت و خۆشتی لێ بپارێزیت خۆشبەختانە خێزانەکەی کارێکی زۆر جوان دەکات خزمەتی دەکات حەبی بۆ ئەبات خواردنی بۆ ئەبات لەگەڵ ئەوەشدا خۆی دەپارێزێت و مناڵەکانیشی دەپارێزێت هاوسەرەکەی باسی کرد بۆمان یەکەم ڕۆژ بە قورگ ئێشە و قورگ خوراندنێکی زۆر دەستی پێکرد ئیتر سێهەم ڕۆژ تووشی تا بوو پێنجەم و شەشەم ڕۆژ سکچوونێکی زۆری توش بوو ئیتر هەشتەم بۆ یانزەمین ڕۆژ زۆر تەنگە نەفەس دەبوو دەیوت وەکو ئەوەیە یەکێک ئەوە لیڤیاش لەوێوە لیڤیا چۆنیت دوای یاری لەگەڵ لیڤیاش دەکەم بەڕاستی ئەوە بانگی من دەکات پاشان هەشتەمین ڕۆژ هەتا یانزەمین ڕۆژ هەستیە کرد کە یەکێک قورگی دەگرێ ئەوە نە تەنگە نەفەس بوو بەڵام ئێستا خۆشبەختانە وردەوردە تەندروستی باش دەبێتەوە و 14 ڕۆژی ڕەت کردووە هیوادارین زۆر زۆر باش بێتەوە ئەو خزمەمان هیوام ئەوەیە کە ئێوەش هەمووتان تەندروستیتان باش بێت و دوور بن لەم ڤایرەسە چۆنیت؟ شەشم شەش بەڵێ وەرە با قژت بۆ ببەستم زۆر سپاس دەیت لەگەڵدایە؟ ئەی ئافرم
یعنی من گن گن با کاری ورا من چه بده بدایا؟ بحنت بم آفرین لیویا دست خوش او چی تو نگه؟ همو دایی که گیاری لگل مناله که یکا بلام رنگ است زیادر پیویز بید چون که براستی منالیش هز با گرانکاری هی گوره دکات دایی گه نماوه هاورکانیان ببینن دوای او درچونیان نماوه در او نماوه بای زور زیادر پیویز تیاریان لگل کن دمه که پرووی گیتارم نکردوه ام چند روژه اخیر دستم پی کردوه توا استش کاتیه و هاتوه گرانی یک تنبو بلیم بله هاوریان هاتی نکوتایی ام ولاغا لایک و سبسکرایب بیر مکن حتا ولاغی که دیکا هیوادارم همو لایک تن روسی باش بید خواه آگه دارتان به کاتی که خوش